زۆر سپاس زۆر سپاس زۆر سپاس کاروباری دەوڵەت زۆر باشە باش دەبێت ئینشاڵڵا زۆر سپاس فەرمتکایە سەرەتا ئەوە تیپی مۆزیقایە دەبێت کەمێک لەسەر خۆ بڕۆین و مۆزیقایەکە دەژەنن بەڵێ زۆر سپاس سەرکەوتوو بن ئەوەنش پاسەوانی شەڕەفە و لێرە وەکو ڕێژێک لۆ جەنابتان و وڵاتەکەتان بێگومان ئاڵای وڵاتەکەتان دادەنین سپاس سەرت کەمەکنەوەی بکەوە سپاس زۆر بەخێر بێ بەس بەڵێ سڵام قوربان ئەوێ جنابی سەرۆک وەزیران بەڵێ زۆر سپاس خۆشحاڵ بێن بەڕێز یەکگری سەرۆک وەزیران زۆر سپاس خۆشحاڵ بێن وەزیری ناوخۆ زۆر سپاس جەنابی وەزیر زۆر سپاس وەزیری کاروباری دەرەوە زۆر سپاس بەرپرسی پەیوەندی گشتەکان هەرێمی کوردستان زۆر فەرمۆ هێرا بەرەزانم پێ بناسن جەنابی وەزیری ناوخۆ خۆشحاڵ بن جەنابی وەزیری کارەبا جەنابی وەزیری ئاودانکردنەوە بەڕێبەری پرۆتۆکۆل جەنابی وەزیری گەشت و گوزار زۆر خۆشحاڵ بن زۆر سپاس ئەوەی بینیتان پێشوازی قوتابیان و خوێندکارانی پرۆتۆکۆلە لە کۆلێژی تەکنیکی شەقڵاوە کە بەو شێوازە ڕۆژانەوانەکانی خۆیان دەخوێنن